کاتت ئەم باش گوڵە جوانەکانی پۆلی چوار ئەمڕۆ لە وانەی خوێندنەوەی کوردی لە بابەتێکی نوێ بە ئێمەی ئازیز گەیشتمەوە. ئەمڕۆ نۆی چواری 2020 بیستی نەورۆز 2720 کوردیە لە ناوەرزی بەهارین. هەر وەرزش گوتمان سێ مانگی کوردی تێدایە، وەرزی بەهاریش سێ مانگی تێدایەش نەورۆز گوڵان جۆزەردان. ئێستا من لە ناو مانجی نەورۆزین، ئەمڕۆ بیستی نەورۆزە، بابەتێکی نوێ وەردەگرین لە بەشی خوێندنەوەی کوردی، ئەویش بابەتی باخی گشتیە. ئەم بابەتە لە ماڵەوە ئێوە وەکو ئەرچی ماڵەوەیە، ئەم بابەتە دەبێت چەند جارێک بخوێننەوە، دواتریش دوو جار لە نیو تێنووسەکانتاندا بە خەتێکی جوان بینووسنەوە. بابەتی باخی گشتی، ئێستا بابەتەکە دەخوێنینەوە. باخی گشتی وەرزی بەهار، وەرزی گەشت و گوزارە، کۆمەڵەی گەشت و گوزاری قوتابخانە لە ڕۆژێکی بەهار بڕیاری گەشتێکی بۆ باخی گشتی دا. چی پێویست بوو بۆ ئەم گەشتە؟ وەک خواردن و کەرەسەی یاری ئامادەیان دەکرد. لەو ڕۆژەدا قوتابیەکان بە بەرگی کوردی جوانەوە ئامادە بوون و بە پاس بەرەو باخی گشتی کەوت نەڕێ. بە گەیشتنیان لە بەردەم باخەکە دابەزین و بەخۆشی و بەدەم یاریکردن و گۆرانی گوتنەوە بە ناو باخەکەدا بڵاوبوونەوە. دڵخۆش بوون بە دیمەنی سەوزی گەڵای دارەکان و گوڵە باخە ڕەنگە و ڕەنگەکان. دەستیان کرد بە گۆرانی و سەما و هەڵپەڕکێ و یاریکردن. کەژاڵ چووە نزیک گوڵەباخێکی جوانەوە کە تازە خونچەی ناسکی دەرکرده بوو. چەند کرمێکی سەوزی وردی بەسەر خونچەکانەوە بەدی کرد کە خەریکی خواردنی خونچەکە بوون و ڕێگەیان لە گەورە بوون و گەشەکردنی دەگرت. لەم کاتەدا بە بیری هاتەوە کە لەوانەی زانست خوێندوویەتی وەکو گوڵ دوژمنیان زۆرە، وەک ئەو کرمە وردانەی سەر خونچەکان. کەژاڵ سەری هەڵبڕی، براکەی بینی خەریک بوو گوڵەباخێک لێبکاتەوە. زوو فریاکەوت و پێی گوت نەکەی ئەو گوڵەباخە لێبکەیتەوە، چونکە ئەو گوڵانە هی ئێمە نین، دیمەنی باخەکە و شارەکەمان جوان دەکەن و بۆنی خۆش بڵاو دەکەنەوە و خۆشی بە دڵ و بە چاو دەبەخشن. پێویستە خزمەتیان بکەین و بیان پارێزین. براکەی پەشیمان بووەوە و داوای لێبوردنی کرد. بەڵێنی دا کە جارێکی دی بە مەبەستی لێکردنەوەیان دەست بۆ گوڵ نەبات. پاش یاریکردن و گەڕان و کاتێکی خۆش بەسەر بردن، قوتابیەکان کۆبوونەوە، خۆیان بۆ نانی نیوەڕۆ ئامادە کرد. دوای پشوودان و نان خواردن، قوتابیەکان جارێکی دیکە تا نزیکی ئێوارە دەستیان کرد بە سازدانی چەند چالاکیەکی شانۆی و گۆرانی و هەڵپەڕکێ و پێشبڕکێ. بەر لە خۆر ئاوا بوون، قوتابیەکان بە خۆشی و شادیەوە بەرەو ماڵ گەڕانەوە. بابەتی ئەو ڕۆمانە کە باسمان کرد باخی گشتی بوو. تەبعاً وەکو ئێوە قوتابین، وەکو ئێوە گەشتی قوتابخانەیان کردووە چون بۆ باخی گشتی. تەبعاً هەر یەک لە ئێوە دەبێ باخە گشتیەکان کە سەردانیان دەکەن ئەو باخانەیەکە لە کۆڵانەکانن، هەر باخێکی گشتی کە سەردانی دەکەن ئێوە دەبێ وەکو چاوی خۆتان بیان پارێزن. دەستکاری گوڵەکان نەکەن، بە هیچ شێوەیەک لێیان نەکەنەوە، پاک و خاوێنی ئەو شوێنەش بپارێزن. ئەوە ئەر کێشی سەرشانی هەر یەک لە ئێمەیە. تەبعاً لە باخی گشتی ماڵی وشەواتامان هەیە، پێویستە ئەو وشەواتانش لەبەر بکەن ئێوەی ئازیز و خۆشەویست. ماڵی وشەواتاکەشمان چەند وشەیەکمان هەیە لەگەڵ واتاکەی. گەشت و گوزارمان هەیە، گەشت و گوزار، گەشت و گوزار یانی سەیران.
کە ڕەسە یعنی کەلوپەلی پێویست، خونچە یعنی شکۆفە، بڕیاریدا یعنی قەراریدا، پەشیمان یعنی پاشگەز، پەشیوان، لێبوردن لێخۆش بوون، بەڵێن یعنی پەیمان. وەکو باسم کرد هەرێک لە ئێمە پێویستە باخە گشتیەکان کە سەردانیان دەکەین زۆر بە چاچی بیان پارێزین، هەم پاک و خاوێنی یعنی پیسیان نەکەینەوە، هەم دەستکاری گوڵەکان و گەڵای دارەکانیش نەکەین بە هیچ شێوەیەک بۆ ئەوەی دیمەنی وڵاتەکەمانی پێجوان بێتن. ئینشاڵە لە وانەی داهاتوو شیکاری ڕاهێنانەکانی ئەم بابەتە دەکەین. بەڵام ئەرچی ئێوە پێویستە گوڵە جوانەکانم ئەم بابەتە زۆر بە جوانی بخوێننەوە، دوو جارش لە نێو تێنووسەکانتاندا بینووسنەوە بۆ ئەوەی لەوانەی داهاتوو شیکاری ڕاهێنانەکانی ئەم بابەتە بکەین. کاتێکی خۆش بۆ ئێوەی ئازیز و خۆشەویست.